لەمە ئەم شارێکە لە کۆنگریسی شەیە وای کردووە کەوا کاریگەری لەسەر ڕاستی ئەمریکی هەبیین ڕەنگە لە داهاتوودا لە چەند ڕۆژی داهاتوودا معادلەکان بە شێوازی چیتر بگۆڕێن، ئەمەش بەهۆی خۆڕاگری شەڕوانان و گەلەکەمان لە ڕۆژئاوە کە تاکە هۆکارە بۆ ئەوەی بتوانێت معادلەی نێودەوڵەتی و بڕیاری سیاسی لە نێودەوڵەتی سەبارەت بە هێرشەکانی تورکیا بگۆڕێت. باشە کاک ئازاد، ینی لە دوانی جیاوازە دری لەسەر ئاستی وڵاتانی دنیا بە تایبەت لە ئەمریکا بەرپرسانی ئەمریکا لە دوانە دەن زوو تو هیچ لە دوانەکانی ئەمریکا تی ئەگەیت پێ وای لە دوانەکانی ئەمریکا ینی شتی حەسریان تایە بڕیاری تایە خۆت ینی ئەوەی کە ئەوترێت ئەوی باسە کرێت لە دوانەکانی ئەمریکا لە دوانی نابەرامبەر و تەناقوزی زۆر تایە تۆ هیچ تی ئەگەیت لە دوانەکانی ئەمریکا بە تایبەت سەرۆکی ئەمریکا تایبەت بە هێرشەکانی تورکیا بۆسەر ڕۆژاوای کوردستان. ئەوەی دەخوێندرێتەوە دیارە ڕەنگە لە پشت پەردەەوە زۆر شت هەبن، بەڵام ئەمریکا و ینی تورکیا ناتوانانی ئەم هێرشە بکە بەبێ ڕزامەندی ئەمریکا لە کاتێک ئەمریکا وجودی هەبووە بە تایبەت لەگەڵ کوردەکان لە ڕۆژاوە لەگەڵ هەسەدە لە ڕۆژئاوە و باکووری سووریا و ڕۆژهەڵاتی فرات، تا ئێستاش ئەمریکا لەوێ تەواجودی هەیە. ئەم هاتنە پێشەوەی تورکیا بۆ سەرەکانی و بۆ ئەم ناوچانە ئەم هێرشە بەبێ ڕزامەندی تورکیا نەبووە. دەتوانین بڵێن زۆرێک لە سازشی ئەمریکا لە بەرامبەر شوێنێکی تر لە بەرامبەر سەفقەیەکی تر ئەمە هەبووە و ڕوسیاش ئەمە لەمە ئاگادارە و ئێرانیش لەمە ئاگادارە و تەنانەت دیمەشقش لەم کار و چالاکیانەی هەڵسکەوتانی ئێستای تورکیا ئاگادارە. بەڵام ئەوەی سەبارەت بە ئەوەی پەیوەستە بە مەسلەی کوردەوە، من پێم وایە ئەم بارودۆخی ئێستا هاتۆتە ئاراوە لە ئەنجامی بەرنمەیەکی داڕێژراوی لە مێژینەیە. ئەمە بەرنامەی تورکیا، دەوڵەتی تورکیا بەرامبەر بە ناوچەکە و بەرامبەر بە خودی کورد، ئەم بەرنمەیەکی درێژخایەنە و ستراتیژیە داڕێژراوە و لە ئێستادا قۆناغ بە قۆناغ هەوڵی جێبەجێکردنی دەدا. تورکیا دەیەوێت دیموگرافیای ناوچەکە بگۆڕی. یەکەمین ئامانجی تورکیا لەو هێرشانە گۆڕێنی دیموگرافیایە لە ناوچەکەدا. لە ئەفرینەوە دەستی پێکرد لە کاتێک ئەفرین 1998 کورد بوو، ئێستاکە لەوانەیە 1800 کەمتر کوردی تێدا مابێ. وا هەم دەیەوێت کورد لە بەحر دوور بخاتەوە و هەم دەیەوێت دیموگرافیاکە بگۆڕێ و هیچ سنووریەک لەگەڵ تورکیا نەمێنێکەوە کوردی تێدا بێ. بۆیە ئەم پلانە درێژخایە نە هەر بە سەرکانی و بە قامیشلو بۆەوەش ناوەستێ ڕەنگە درێژ بێتەوە بۆ کوردستانی عراق و بۆ هەرێمی کوردستانیش، بۆیە ئەمە مەترسێکی گەورەی لەسەر تەواوی کورد دروست کردووە ئەم هێرشە و ئەم هێرش و پەلامار و ئەم نەخشەیەی تورکیا درێژە دەچێشێ بۆ کوردستانی عراقیش و لە داهاتوودا کاریگەری لەسەر ئێرەش دەبێ و چەندین بنکەی سەربازی و میتی تورکی چەندین ساڵە لە هەرێمی کوردستان زیاتر لە 24 بنکە و میتی تورکی و بنکەی سەربازی لە عێراقدا هەن لە کاتێکدا ئێستا نەشەڕی ناوەخۆ ماوە و نەشەڕی داعشش ماوە بەم شێوەیە، بەڵام هەروە هێزەکانی پتەوتر دەکا و بنکەی زیاتر لە هەرێمی کوردستانیش دادەکوتێ. بۆیە ئەم پلانەی تورکیا هەر بە ڕۆژئاوای کوردستانەوە ناوەستەی هەوڵەکەی بۆ هەرێمی کوردستانی عێراقیشە، تاکە چارەسەریش بۆ کورد ئەوەیە لە ئێستادا کورد پێویستی بەوەیە بە یەکێتی نێتەوەیی دروست بکا، کورد پێویستی بەوەی بیر لە کۆنگرەی نێتەوەیی بکا و کورد بیر لەوە بکاتەوە ئەم ستراتیژیە داڕێژراوەی تورک بەرامبەر بە کورد لە ناوچەکەدا بەربەستی بۆ دروست بکا و ئامادە باشی هەبی بۆ وەڵامدانەوەی، چونکە بەڕاستی ئەم نەخشەی ئێستای تورکیا دایڕشتووە بۆ ڕۆژئاوای کوردستان و دواتریش لە پلانی دووەمدا بۆ هەرێمی کوردستان نەخشەیەکی و پلانێکی زۆر دژمنکارانە و قێزوەنە و ئەمە بە جۆرێک مافی کورد لەباردەبا، بە جۆرێک دەستکەوتەکان لەباردەبا، بە جۆرێک خەزیە کورد دەگەڕێنەوە و دواوە ڕەنگە سەدەیەکی تری بوێ تاوەکو کورد بێوێ خۆ ڕێکخاتەوە. ئێمە بۆمان دەرکەوت لە هەموو حاڵەتەکان دەشۆڕشی کورد و یان دەستکەوتی کورد لەبار بوو بێهاتوی تەپێش، بەڵام نەیارەکان یان دەوڵەتی قرمیەکان زلهێزانی دنیا کاتێکە بەرژەوەندیان نما بوو بێ پشتیان لە کورد کردووە. ئەمە دوایین تەجروبەیە کە ئەمریکا پشتی لە کورد کردووە بەوەی کەوا چاوەڕوان دەکرا لە بەرامبەر سەفقەیەکی تردا جا لە هەر شوێنێک بوو بە هەر شێوازێک بوو. بۆیە تاکە و ڕێگە بۆ کورد ئەوەیە کورد نێوماڵی خۆی ڕێکخاتەوە،
امرو پیوست بوایا کرد له هر شوین یک بی له هم پارتکان کردستان به یکوا برابر بم پلان دژمنکارانی ترکیه راب وستنو وکو داجر کر سیری بکنو برګریب کن و پیوست له روس سربازی و امرو هاوکاری شروانان بکری و له روی دیپلوماسی و پیوست کانال دیپلوماسی کانی کرد له هریم کردستان ل له پارتکان تری کردستانش هولکان بخرینه قرب او یکوا ام هر شو پلامار او پلان ترکیه له رجاوی کردستان سر نگری و لبواری کومرگای مدنی و رخراوی کومرگای مدنی او جواچی مدنی له همو بارکان د پیوسته کرد بیت سر شقامکان د جنا رضای در بره و نارضای کان برابر قصن خارو برابر به نتوی گرتوکان و برابر به همو له همو له اروپا او له همو لاتانی تری دنیاش کرد بدنگ بیو و خو رخاته و برابر بم پلان رابوسته باشه برس از جولا لګل د سپیکرنی هر شکان ترکیه وسر رجاوی کردستان حالتی که چاوروان کریاو بکر داعش سر حالا داتا و چالا یکا این دست پیکات و که بینی من امرو لقای مشروع تخینوی که کردو و دو بدای تخینوی کش بر پرسنالتی خوی را گیانو پی وایا لناو او پلانی که هیا ترکیه لسی پیا کردو داعش لکوه یعنی داعش لنا او برنامه ترکیه امریکای و سوریا دا یا خود داعش اما با درفت زانی و اخوزیت و بوی جاره که تر چالا یکا این دست پیکات و النخيل هل هاتني داعش بو سوريا وبو عراق لسرتا ولا لا اوروبا لا اسيا الرشالات ولا افريقيا ولا تاني افريقيا ولا هم رشالاتنا وراستش هرهم اوانا هاتون للرجاي تركيا وللرجاي متاركاني تركيا وهاتون لسر سنوري سوريا او ديوي سنور كراون هم دولتي تركيا هاوكار بو هاتني ام داعشانا امانج لهاتني هناني ام داعشانا بيانيان بو سوريا ودواترج بو عراق امانج لبربردني ام دو دسكوتي كرد بو هم لرجاو هم لهریم کردستان ده داعش خو هیزه کا ل نوڅکا وجودی هي ول ريف فکریا و بلهم کو کرنویان وبکارهنان جوله پیکردین یانو غواسنویان تنها دولتی ترکیه هاوکارو پشتیوانیان بو ولا پشتیان بو همو ام تحرکانو تواجدی داعش لشوینک بو شوینک همو ل ترکیه ل پشتوی ترکیه بکاری هینا ول همو جهان جم راستی د زانی و بدیان بلګو دلیل هند سر امریکا و د همیشه داعش لاله ترکیه وبکار هندرا ول استا ام چن هزار داعش کوا سدنن ولا بدی خانه کانن للای الرشرفان کان ولا رشرفان افراد استا همو جهان لوت دترسن كام زياتر ل 6000 داعشي اگر ازاد بنو برابنو بقرين ولا تكانين دترسيده كوت سر ولا تكانين بويا زو تاكيد لو ده كانوا تركيا بر برسياره لفارستني ام اسيرو ام ديلاني داعش بوي برلان بنو نقرين وازادنا بن امام ما تسيشي قوريه بلام تركيا ديوي ام داعشانا بهنتوا بكاديان بيني بيان خاتناو بشكل لا سپای آزاد که واعظ تاکه ام سپای آزاد وکو جیش وکو مرتزقه وکو جاشو بکر جراو لاین دولت ترکیه و بکر دهندر بو کشتن و همان داعش و به همان شوی جبهه النصر و تحرير الشام و گروپا کانی تر ک لادلب استاوا دان گوازنه و بو سریکانی بو گریسپی بو نوت کانی تر شر کوردیان پیداکن امانه هموی دروستکراوی دا دروستکراوی ام ترکیانا و امریکا ام راستانه باش دزانی کومل گانی دولتی ام راستانه باش دزانن تاکه دجمنی سر سخت داعش کرده نه سوریه و نه بغدادیه و نه هیچ ولاتی چترنیه داعش اوکو آلت یک بکار هاتو درست کرده بود جایتی کردنی کرد لناو چکه ده لسوریه شو لعراقش بله استاکه درفتکه لباره بو اوی داعش زندو بکرده توا و دوباره بکار بهندره نوا لشری کرده تو بدوری مبینه پاشی ماوی چتر داعش ل هاد لنا سوريا للرقا لديرزور لو ناو تساونا بخوان ريخنوا نق اواني هاد لزندان هر اواني كيستاكا وبشك لبندستي هزكان سوريا ديمقراطين رنقا دوبار خوان ريخنوا ببالبشتيكو مرغاني دولتي بتايبتي امريكا هر لوي وبجورق لحل قرانو الروبدا لو لاوا شري حسد لبكنو وتركيا لو لاوا هيرش بكا اما واردة بلام استا تا استاكاش هزكان امريكا
تواجدیان هەیە یان هیا لیویدا و امرو که دوریاتی هزی ترچیه زیادر لسری کانی نزیگ بونه و با چودیری هزی جمجولی ترچیه و هزی فروکوانی کانی ترچیه هزی کانی امریکا نزیگ بونه و لدوریات بردوامن دستوره نوا و تا استاش هزی کانی هاو پیمانان بن کسر جکان لمنطقی حسکه و لقامشلو لو ماوا بویا رنگ لدهاتو دا مترسی اوش هبی مسئله هلگرانوی داعش و امرو باز امرو تقینویش گوره لقامشلو رویدا سه کس کجرا و چند کسیش نو کسیش برندارن و لا حسکر رویدا و لا اوش لا رقش تقینو رویدا و هر امرو لا بندیخانه کان هولی هلاتنیان داوا جنکانیشو و داعشکانیش هولی هلاتنیان داوا بلای ترچیا لگل امیا ام هزی داعش که استا لا بندیخانه بیهن تنه سپای آزاد و دوباره بگج حسدان نو بنی باشا براس آزاد جولا چی رگی کی دیپلماسی هی بوی ام پلانی ترکیه را گرید، ام هرش را گرید، بدل لعنه سربازی که هیچ رگی که دیپلماسی هیا، لعنی کم پیرشکان را گرید لیریا؟ هولی دبلوماسی لکنال دبلوماسی نیو دولتی کن اویا که انجمنی آسایش کوبنوی کرد لسر و بینی من انجمنی آسایش جدی نبو بر را گرتنی ام هرشانه ترچیا دتوانی بلان تنها وکو استنکاریان کرد یعنی نگرانیان در بری بلام آماده نبون بر ریارشی سیاسی لانجمنی آسایش و دجبم هرشانه ترچیا در بکن اما جوره که لنرمی نواندنو و لپش امش دیارا ترچیا ام زانیاری ام هبوا دیاره اوی که درجه یک که دش بوا امریکا و روسیا بوینا و سینش تا حدک بلام بریتانیا و فرانسا لانجمنی اسایش اوان لگل او بونا که بریار در بچه لانجمنی اسایش دش بم هرشانه ترچیا اوی که دبینین استا که نه روسیا وکو هزی روشحالات نه امریکا وکو هزی روش آواد دو هزی سرچی جیهان اوانده نیگرانین اوانده لحولی اوانین ام هرشی ترچیا بوسا روشاوی کردستان بوستینن بقد اوی که و یچیتی اروپا زیاتر نیگرانه لم عادله که استا کم پلانی که هیا که ترچیا زیبا زیکاریتی رنگا لگل اوی که کرد وکو دسکوت وکو خاک وکو نتوا زرر دکا بلام لروی آبوری شو لروی پیگی سیاسی شوا اروپیا کن زرر دکا ولاتا یچیتی اروپا زرر منتر دبی وگل امریکا وگل روسیا بویا پلانکا گشجیره زیاتریش امریکا و روسیا دستیان تیده هیا لپلانکا و بهاوکاری ترچیا ام پلان زیبا زی دکره لسر اخاچی کرد لسر مروفی کرد و لسر دسکوتو خوینی کرد ام پلان زیبا زی دکره رنگ پلانکا پیوندی به مسئله غاز و هبی پیوندی به مسئله خاک و هیا و پیوندی به مسئله صفقات سیاسی و نفت و هیا و پیوندی به مسئله جیوجرافی هیا بو ساخت کردنوی پلان سیاسیانی امریکا هیتی لناو چکا مسئله ایران مسئله سعودیا و ترچیا بو مسئله اسرائیل هیتی و روسیاش بو مسئله روسیا هیتی لبرانبر قرم لبرانبر روشالاد لبرانبر قوقاسیا همو امانه لتوارتسوی او معادلین کوا کرد استابویت سوتمنی لگمکه دا بلام تاک وسیله بو کرد اویا کرد خوی لم نیوانه دا یکیتی نتوی چه بکا اعلان بکا و هولی یک گرتوی بدا لروی سربازی لروی دبلوماسی لروی راگایندنو و لهم بوارکان دا لأوروپا و لهم کنالکانی تری شوا خلق برجان سر شقا مکان استنکاری اما بکن لهموی گرین تر اوی خور راگری شروانان لبرانبر ام هرشه استا لترچه ده چون که پیم وای اگر ام خور راگریه بردوان به رنگ لتن روژی ده هاتو ده باردوخکه بشوازه چیتر بگواره چون که تا ده ساعت لدوی ساعت رنگ فشارکان زیاتر بن لسر کومالگاینی دولتی ام کومال کجیه ام داجیر کاریه ام لشکر چیشه ترچه ده که رنگ بشوازك بيتر روش بروش لدى كومالغايني دولتي قبول نكرف شاركان زياتر بن هم لسر تركيا و هم لسر امريكا و روسيا و انجمني اسايش بويا زور گرينغ برگري ام تن روشي داهاتوي هشاروانان لنا لسريكاني و لسر سنوركا زور گرينغ رنگا باردوخاكا بشوازي اشتر بغور بلا برس عزاد جولا چودير سياسي لحلول لقل ما بويس فاس بردوامين لە دوانێکی ڕۆژنامەدا سێرگی لافرۆڤ وەزیری دەرەوەی رووسیا سەبارەت بە ئۆپراسیۆنەکانی تورکیا ڕایگەیاند مۆسکۆ لە خەمی ڕەوای تورکیا لە بەرامبەر ئاسایشی سنوورەکانی لەگەڵ سووریا تێگا و لەگەڵ ئەوەشدا پێویستە ڕەچاوی بەرژەوەندەکانی دیمەشق بکرێت.